خانی کەڵاتێ تەفاهۆم خۆشە لە هەرچی وڵاتێ. سڵاو خاموش. سڵاو. حاڵتان خاسە؟ خۆش بیت دەچم. خەسە ناو وەختان وەخێر. بەخێر بێن. بۆخشن ئای ڕئیس ئەز کارمان پێ بوو. ئای ڕئیس دە جەلەسەیان ئەز کەسە قبوڵ ناکەن. جەلەسەیان ئەز؟ بەڵێ. مطمئنن جەلەسەیان ئەز؟ حەتمەن جەلەسەیان ئەز وایە ژمە چۆن؟ ئێستا با ئێمە بڕین ناو قەی ناکەم. ناوێ ئەسڵەن نەتان بچنە خاموشی ناو. کار زەروریمان ئەز پێ. ئەسڵەن ناوێ شکر ئاغای متر محتەرەم. ڕێیاتکم بخۆ. ئەسڵەن ناڵێن ئەوان کەسە بڕنە ناو جەلەسەکەیان. حەتمەن. وەختێ تر تەشریف بێرنەوە گەرەک. خوا دەی تخوا گەراتە دەرەوە بژم من هاتم. ئەم باشە شناسی. بانچەوە ژم ڕەفیق هاتم. هەڵم هەڵم حەلەی. باشە بانچەوە. کارتانی بە خاموش. سڵامەت. سڵام. نا خوا حافظ خاموش. بە سڵامەت. خوا حافظ. سلام علیک. خۆ نەدوورە پیا. سلام علیکم. سلام علیکم. خۆشی خانم خەسەنە. بەخێر بێن. بۆخشی ئەوە وتم با نەژم بێعەقڵە لەبەر دریا و سلام خواهش کرد دەکەم تایە فەرموون. فاصلەی فرۆ ناشی جەلەسێ نەوێ. کی؟ ئەی ڕئیس. جەلەسەیان لەسەر سواغە کارتان پێ بوو؟ ئەمە چەو خانم ئەمە چەو. ئەخر ڕۆژی جەلەسە دوان جەلەسە سیان جەلەسە ئەزای لەکێ تیم وەچم؟ دێ من خەجاڵەت خۆ ماغە گیان. دۆختی جەلەسەیانەس من بیژم چە؟ دی باشە مەردمیژێ خوب ئەو ڕوشنەوکەرە نین هەیتای دابین و بڕین. من وتم پێتان وتم دانیشن لە ماڵا تەماس دەکەم تەکاگرن هەر وەخت پێش شمارەکەتان دانیاگە تەک ناوتانە بلایەنەوە. قەنەنی دەو دریا. بۆ خشاغە محتەرم تەشریف بۆ وەختێ تر دەدەم. تەشریف ناوم خانم تەشریف ناوم ساڵێکە تەشریفەوە میتر با ڕۆژی تەشریف نێرابی. وتم جەلەسەیان ناتان. بەگیان خۆم تەکان ناخۆم داتی دەدەرەوە. جەلەسە ڕۆژێ جەلەسە دوان جەلەسە ئاخر چەنێ جەلەسە هەر بژە بەزەی دەخۆ دابی بەزەی دەخۆ دابی. ئەوە با با لە دڵی ئەوە. ئەم شرکە چه مشکلاتی ساغی محترم؟ دەی. دەی خۆ ئەشید لە حەفتا سێ دەفعە دەقە جەلەسەی بێ تا مشکلاتی ڕەف بێ. ڕۆح ڕۆح. ڕۆح و خۆش بی یاخوا خاسی سلام شکر علیکم. خەسە ناون خۆش ساغ بی بەخێر سلام بێن. ممنون سلام تەشریف بخۆش. هاتم لای ڕئیس. ئایا ڕئیس جەلەسەیان هەست هیچ کەسێک قبوڵ ناکەن. وەشە ئەو هەفتەکەی تر و جەلەسەکەی توانەوە؟ نا ئەو هەفتە جەلەسە جیاگانەی بوو ئەم هەفتەشە جەلەسێک ترە. کورە ئاخرە عەیبە شوورەییە بێژە پی بێژە دابڕدێ داوەشی ئاخرە مەکەی جەلەسە چییە؟ جەلەسە ئیمڕۆ جەلەسەی ئومور ماڵیە. هاي هاي چاورا. ئەرێ تێنە دەوریا. ئەسەر دەشەڕیان لەسەر بەشێکە موزیا و تێنە دەرەوە بێدانیش. وێڵی کە خاڵ و گیان ئاخر مردم زندگیەس مردم کاریەس ڕۆژێ جەلەسە سەعاتێ جەلەسە مانگێ جەلەسە ئەمە یاهانە جەلەسە یاهانە مەعموریەتە ئەم کەی خەریت جەلەسەکە کەرمان شرکەتە بە خاترەوە سە مشکلاتێ وەگەر ڕاست بێت. کار مردم ئەنجام بەن جەلەسە جەلەسەی چیانە. دێ ئەمان شار کار ئێوەگە لە ئاغای محتەرەم هەر کار چوانە فەرۆکێ وەرد. ئەزانم ئەمە حەق خانم ئەمە حەق جەلەسە زێنن ناو حەرشی ڕۆژە جەلەسەی تەشکیلەن و تێنە دەور قسمەتی لە پۆڵادا. من تەکان ناخۆم داتێ دەدەرەوە گوای ئەمشەویش نایتە دەرەوە جەلەسە تواو ناوی. من ناتوانم بژم کە جەلەسەیان توایە شاید ئیمشەو توانەوە جەلەسەکەیان. دێمەش دانیشن بەشکم بەشکم هەر توان هەر تا تاریکان هاتن ناتن نەچم دوودانە ساندویش تێنم بۆتمان بەشکم بیدوزینەوە. حاڵێ وتاقا؟ ئەی ئایا کوێنە؟ تێتە دەرەوە هەر هات پاچە خولی بەوە لێرە بیگرە. من وتم ناتانم دانیاگە تەک شمارەکانتانە هەر وەخت خۆیان کاریان توا بێتە ماستان تەکاگرن. خانەتانەوە. خان ساڵێک ئێمە چین وەچین هەر زەنگتان نەدابوومان چای ژێ. خەسن قوربان خۆش بی یاخوا تو چەس؟ لە تەلەڤیزیۆن هاتین زەخمەتان مشکلتان چەس کە ئاوا مقداری بە بەرز ساکن و ناڕەحەتن؟ جارێ بێژە بزانم پەخشەوێ دەو یاوەگە و بەرنامەکانترتان تێم گوزارشێک تایاگەنەوە تواو. قوربان پەخشەوەی دەو مطمئنون. حتما. بەڵێ. ئەسکم لە خمەتا ئێمە من یەکی خۆم ئەمە دەشەوە تێم ئەم ئای ڕێزە بوێنم کە مێکارمافی هەرچی هاتم وتیانە هەر جەلەسە یا هەر لە مەعموریەتە ئێمە کەوێتەکە ئەمە کەوێتە بەرنامە. قوربان یانی ئێوە هەرچی هاتنە سەمعانە کاردان بەرگوزارنەوە؟ ئەسڵەن وە بەدەن بەرگوزار ویا خۆ نهاتم. یعنی تەکریم ئەرباب ژۆ لێرە ئەنجام ناگیریێ؟ کی؟ ئەو بۆخشا فیروز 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 کیە؟ فیروز ئەو هاوسەرمانە. بێتە ئەو هاوسە ئەوە لێرە چاوێ خۆ. فیروز قوربان یانی ئێوەش بۆ قوربان ئەو شناخی گیان ئێوە بۆ چ کارێکاتنا؟ ئێمە لە خۆشی هاتین هاتین لە بان مشکڵەوە باز بووین. ئەمە ساڵێک ئێمە تینەوە چیناغی یان ساڵێکە مشکڵمانە هەچێ ڕاتینم ڕێزە یا جەلەسەیەت یا لە مەعموریەتە. هەرەوە؟ مەعموریەتەکە توابوو تێ ڕاستەچێت جەلەسەکە جەلەسەکە توابوو لەو مەعموریەت. لەو زیاوکۆچێ مەعموریەت تر ئەمە ژەغەت دریا و یعنی ئێوە هەر موافق نەونام چەند مدەت هاتنە چاوتان کە بێداری ڕئیس؟ هەر نەماندیە. ئاغا گیان من سوالێک مەس ئەسڵەن ئەم ئۆتاق ڕئیسگەلە بۆ چ دوو درگایەت؟ هەرەوە هەرەوە ها؟ بۆ چ دوو درگایەت؟ درگایەکی لێرەوە هالای مشێکە و درگایەکی خوازانی لەولاوە هاگوێ ها؟ هەرەوەیژم هەرەوە. بەڵێ قوربان ئێمە حتمما ئەم مشکڵە لە تەلەڤیزیۆنیان کاسن ئینشەڵڵا کە مەسئولین بوێنن و تان ئەم مشکڵە حل کەن. نا بەشکەم ئەو درگاگەتری هەر بوەزن لایوەن درگایەکی لاوەن هەر درگایەک بێ با مردم بیانوێنێ تێن وەچن. یا بشنە سەرسەپۆڵە خوڵبەرەی عەوەز کەن کڵەکە لای خۆتانەوە بی با لای ئەوە نەبی. هەر بوو هەر مردم هەر بوو دانێک و هەر دانێ تواگە ماوەلا بیگەڕمن. باشە قوربان گیان مەمنون لە تەشەکرەکەی. مەمنون مەمنون. فیروز و تورکیا؟ ئەوە فیروز هاوسامە. خەسە نەوی. خوش بیتە ممنون. لە بەرنامەی تەلەڤیزیۆنات نسخمەتان لە مورد مشکلات ئەرباب ڕجوع و هەروە کاگەل ئیداری گزارشی تهیاگەین. ئەم ئاغەلیا فەرموون کە ئێمە چەند مدەتێکە تین بۆیرە وم تاسمانە چاومان ناکەوێت بە ڕئیسەکە هەر مەشغول جەلەسە و مەعمولی دەمانەسە. ئایا حەقیقەتی هەست کە جەلەسەی زیانە؟ قسەتان بە خۆتان بیژن. ئەرباب ڕجوعەکان نەزانن چۆن کەسێک نەزانێ ئەتان بۆ خۆتان قسە بکەن. فەرموو قسەکە. تەلەڤیزیۆنێژمە کەسێ نەزانێ فقط من خواهشتان لێکەم. باشە فەرموو. مەخصوصا ئەرباب ڕجوع. فەرموو. مدیران شرکت ئمڕۆ یەک هەفتە سیانێ دقیقا هەفتەیەکیش گوزەریاگە جەلسەی مدیرانە ئوردوی مدیران یعنی چووکن بۆ شۆماڵ کنار دەریا وەلێ ئامان ئەرباب ڕجوع نەزانێ بخاترەوە لە تەلەڤیزیۆنات کە هەر شماڵە ڕئیسەکە؟ بەڵێ هەر لە کنار دەریا. و جنابتانیش بەم ئەرباب ڕجوعیژە ئێژن کە جەلسەیە دروستە؟ من ناچارم بژم پێیان جەلسەیان هەست. خیلی ممنون دەستان خۆش ویا بۆ. خواهشەکەم فقط ئەرباب ڕجوع نەزانێ خواهشتان لێکەم. باشمان چاو. فیروز لەو مەحەلەمان. خب بینندگان عزیز لە خدمەتان عرض کەم کە ئەمیش گزارشێک و لە بەرنامەی ئمڕۆژ لە مورد ئیداراتەوە ئینشەڵڵا کە مەسئولەکان ئەم بەرنامە بوێنن و بتانن ڕێچارەی بۆ ئەم مشکڵە حل کەن. تا بەرنامەی تر خوا حافظتان. خوا حافظخانم بخشە خوا حافظ. ئەو باڕۆ خۆتەوری باڕۆ خۆتەوری. بیژە باوکی وێڵیکە بیژە باوکی. چرا نایبە ناو مەحەلەوە؟ چکە مناڵە فیروز. قەت ڕازی بوو نازاتون وەک شتێ. من وتم ئێوەش تەشریف بکەن خۆیان دێنە تکتان تەماسەکەن. بەڵێ ئەرێ خوشگوزەریە برا مەمنون باش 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 هم تەماسەکەم. سڵاوی ڕئیس. بەخێر تەشریف بێنن بان چۆ. خوش بیتە شەکر. بەخێر بێنە. چه خەوەری دارە؟ ئیدارەکە خەبەرێک نییە خەری کارەکان خەبەرێک شکەت بوون نییە؟ نا هیچ خەبەرێک نەبوو. کەسێک نات کە ئەحواڵ من پرسێت؟ فرە ئەرباب ڕجوع فرە هەوێ لە کەسێک خاصێک نهاتنا کاری بێوە بێ. خان من چه وازێکیە؟ چۆگە ئاخر ڕئیس چۆگە؟ لە دوێشەوە 1,050,000 دانە تەماسیان گرگە تەک منە. بۆ کە چا؟ شماڵ چه خەوەرە؟ خانم من چه وازێک ئێوە ئەسڵەن زانیش ئاونە چتان نێشکە بۆ من. شخصیت؟ من؟ ئێوە منتان کردگەسە چت؟ مصحەکەی دەست مردم؟ من بۆ چا ڕئیس؟ دەستە بۆ 10,000 دانە مردم کارمەند شخصی ئیدارە ئەملا ڕئیس ئەملا زەنگیان دەکە بۆ من کە شماڵ چه خەوەرە؟ یانە چە خانم؟ تۆشە ڕاز نگەهدانم یا چا؟ تەقسیم کێ بووگە؟ من چەم وتکە؟ چۆن چە داوتکە؟ فرەسلاریان گرای ڕئیس بخاترەوە من ئێوە شێ ڕاز نگەهدان من کارمەند وە بەگەرەک نییە. دەرەوە. ڕئیس باشە. بڕۆن بۆ تەسیە خۆتان. بڕۆن بێزاری ماڵی. مەسخەرەوازی دەرتان ئاوەرگە. ئەمە چی دوو کارکردنێکە؟